نزیکەی ساڵێک و دوو مانگ بەسەر دوایین کۆبوونەوەی پێنج قۆڵی نێوان لایەنەکاندا تێپەڕی، لە ئێستاشدا سەرجەمیان داوای ئاساییکردنەوەی دۆخەکە و چارەسەرکردنی کێشەکانی هەرێم دەکەن. بارزانیش لە دوایین وتاریدا لە باشیک سەرەڕای ڕەخنەی توندی بۆ چەند لایەنێک، بەڵام داوای لە حزبەکان کرد کۆببنەوە و کێشەکان چارەسەر بکەن. لە دوای ئەو وتەیەی بارزانییەوە جارێکی تر پرسی کۆبوونەوەی نێوان لایەنەکان هاتووە بەرباس، بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا ئێستا دەرفەتی کۆبوونەوەی لایەنەکان و چارەسەرکردنی کێشەکانی هەرێم لە ئارادا ماوە؟ ئەندامێکی جڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان دەڵێت، وتەکانی بارزانی لە باشیک نەک نەبووە سەرەتایەک بۆ لێکنزیکبوونەوە، بەڵکو هێندەی تر حزبەکانی پەرتەوازە کرد. ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان پێمان وایە خیتابەکەی بارزانی لە باشیک نەک بووە سەرەتایەک بۆ گفتوگۆ و دانوسان، بەڵکو بووە هۆکاری پەرتەوازەکردنی زیاتری لایەن و هێزەکان لە کوردستان. خاڵی دووەم ئێمە پێمان وایە پارتی و بارزانی دۆخێکیان لە کوردستانا دروست کردووە کە ئەم دۆخە دۆخی گفتوگۆ و دانیشتن نییە. تاکو ئەم دۆخە چاک نەکرێتەوە، هێور نەکرێتەوە ئێمە پێمان وایە گفتوگۆ و دانوسان هیچ ئەنجامێکی نابێت. قوڵبوونەوەی ناکۆکیەکانی نێوان حزبەکان، بەتایبەت پارتی و گۆڕان، هێندەی تر ئەگەری ئەنجامدانی کۆبوونەوەی پێنجقۆڵی دوورخستۆتەوە و هەنگاوەکان بەو ئاڕاستەیە بێ ئەنجام بوون. ئەندامێکی مەکتەبی سیاسیی یەکێتیش دەڵێت، دەبێت پێش کۆبوونەوە زەمینەسازی بکرێت و گرژی نێوان لایەنەکان خاو بکرێتەوە. پێش کۆبوونەوە دەبی گفتوگۆ بکرێ، ئەو گرژیانە خاو بکرێتەوە بۆ ئەوەی گفتوگۆکان بکرێ و گفتوگۆ ئەو کات سەرکەوتوو دەبێت گەر هەموو لایەنەکان بەشداری بکەن، بۆیە لە ئێستاوە دەبێ هەموو لایەکمان هەوڵدەین زەمینەی ئەم کۆبوونەوەیە ساز بکەین، بەڵام ئەوە بە زمانێکی شیرین و نەرم و حەلیم دەبێت. لایەنە ئیسلامییەکان بەردەوام باس لەوە دەکەن کە تا پەڕڵەمانی کوردستان کارا نەکرێتەوە ناتوانرێت هەنگاو بۆ چارەسەرکردنی کێشەکانی هەرێم دابنرێت، دەشڵێن کاراکردنەوەی پەڕڵەمان هەڵ و چانسی لێکنزیکبوونەوەی لایەنەکان و چارەسەرکردنی کێشەکان زیاتر دەکات. لە سۆنگەی ئەوەوەی کە دەمێکە پەڕڵەمان لەکار کەوتووە، پرۆسەی یاسایی و سیاسی چەقیوە، پەڕلەمانی هەرێمی کوردستان بخرێتەوە کارا، بە تەئکید پرۆسەی سیاسیش لە نێوان لایەنەکان دەست پێدەکاتەوە، ئەوەش دەرفەتێکە بۆ ئەوەی ئەگەر پەڕلەمان بخرێتە کارا و لایەنەکانیش زیاتر متمانەیان بۆ دروست بی بتوانن پرۆسەی سیاسی و کۆبوونەوەکانیش لەگەڵ یەکتر دەست پێبکەنەوە، ئەوکاتر بەیەکەوە ڕووبەڕووی ئاستەنگ و کۆسپەکانی ناوخۆ و دەرەوەی هەرێمی کوردستانیش ببنەوە. لە دوای بە بنبەست گەیشتنی کۆبوونەوە پێنجقۆڵییەکانەوە، چەندین هەوڵ و کۆبوونەوەی دووقۆڵی بۆ نزیکبوونەوەی لایەنەکان کراون، بەڵام سەرجەمیان بێ ئەنجام بوون و کێشەکانی هەرێمیش بە چارەسەرنەکراوی ماونەتەوە، تا ئێستاش ئاسۆی چارەسەرکردنیان دیار نییە. ڕێبوار کاکەیی، NRT، هەولێر.